سلاو رس ما مستشارم اللي ديما لقلا ما مستشارم خوي روشلاتي وشتا دانشتوي دياسبورا قواتل ولاتي فرنسا داد مشي ما مصاب خير بي بين خوشاكا لازمان خوت انا بي بي سين كحالتان شونا تشيا كان لمروجانا تا وبخيرش بين بو او وشانا لازم زيرا وشانا كامي جيجواري جيهاني فيلم كردي بخير بين بس دست خوش بو ایوا دست خوش بو هاوریانی فستیوالی فیلم کردی لندن و چاوی هر کسی که ما چکم که استا ما بینید لهر که هیوا دارم دلی گرم بیت و پر لهیوا بیت و لم روزانه که روزانه که انسان نکان توزه هیوایان دا عبازید هزرو هیوا بدین بیکتر من چی اکم هر به پیوی که آخر قصه که کردم پریار بو لم بو نما لفرانسا و لپاریسا فیلمی تازه کم دست پیب کات به زمان انگلیزی دی مارسی 2020 ولی ام وضع تازه حت بسریا و کوت دواوا دگلوا من دو دانه سناریو نوسی لماوی او هنا پاندمیه بجین زندانی اجباری قرنطینه خب و توزه زحمت بو بلایم خوش بو چون که من راحت بو ماوی 8-9 سال 10 سال بو خب لا ایران نمتوانی فیلم درست بکم و بربست وابو که چار نوسی من و کسان تریش والی بکات که لا او جو کاتی خویا که من در کوتمو حال هاتمو خلاتی جهانیم گرد نان هشت فیلم درست کم و به پی او تقریبا 2009 من تنیا لناو جوری خوما پس ام نوسی تقریبا شتی تازه نبو با من ام کارانتین و امانش و دوای بریارم دا اکادمیکی آنلاینم با پالپشتی کردنی هنرمندان خسته رگا بناو علی دی آرت اکادمی که لیرا زور و نو زور فرگیکا بو هم سینما هم هنرکانی تر و ناساندنی ادبیاتی کردی هنرمندانی کرد و چاوکیش بو هنرمندانی ایران تو ناوچکان با بلوچ و ترکمن و ترک و املا و علاشو و هر کسی که شعراو بیت هنرمنده که یا شرد بیت یعنی و یا بل اجبار خوی شرد بیت و که اما من کردو اما حال من زور باشه من مستا من در نبونی تن پیدا بلم دیاره لدر و من دجواری خوی هیو بلم من یه هنده باشه خوشی هیو بگشتی هرشتک تاو چه جو بونه که تاوید بخوی هیو سر رای خوشی و نخوشی کن من مستا شارم در هنده دو کاری بناو بانگا بنی ستل گلباو بیرورکان اسپیرش که یم تعاستی که تو راجع در هنگ که هم لناو خو هم لدره و بلاو بته ولی زیادتر ما باس من که فستیوال کردی که آنکه تگالیم که لناو خو دن دلیام که رنگلی ره اکرانش نکرده بیه دجوار دوخه بله و دستکاری باشه و دست ناو لیر دا اگر آماده کیچ بله بچی رو کانی بکنی پیام بباش تربیه دمان هیت بین رنج تعاستی که کم لاستی راسته اگر دور راسته دا هر دو چیرو که بزنن که چونه به یو دو کاره بلینده سینمایی بله من مستم سرته لگل با یا کرمانجه که چرپ چرپ لگل با او چیرو که پیرا پیاوی که مسنجر و پیام برا که پیغام ما بگینه و که پوستا چی لوکال و پاره وره گرید لناو گندو شاروچکا کانی کردستانا که تاکا بی اوکا دیاری کی وحای ها بید بی زمان و بی مکانم کردو و بلام چون که بو انفالا لو ماویا رو اداد که کرد توشی جنساید بید بناوی انفالو و ام مسجانه که ای با لکسی که با کسی کتر ورده ورده ابی با ارشیوه که و لگرانوه که توش بیت ابینید که
دەنگەکانی تۆمار کرد و ئینسانەکان بەرە بەرە نامێنن. من هەر ئەوە ئاماژاکەم بۆ ئەوەی کە تام و چێژی چیرۆکەکە لە بێن نەچێت و خەڵک بتوانێت بیبینێت. بەداخەوە فیلمەکەم لە کۆی دە کەس کە لە وەزارەتی ئیرشادی ئێران بوون، تەقریبەن وتیان نۆ کەس یا هەموویان بڕیاریان دام فیلمە نمایش نەکرێت لەبەر هۆی پان کوردیزم. و من تەنیا ئیزنی ئەوە درا کە ئەگەر لە شوێنێک داخلی بێت و تیکێت نەفرۆشرێت، نەوا ئێمە بتوان ژیانی خۆمانی پێدابین بکەین و فیلمێتتر دروست بکەین، تیکێت فرۆشتن چییە؟ تەنیا مەسەلە ئیکۆنۆمییە کە ئێمە زەعیفەوە بکرین، کە هەرواش بوو لە زۆر شوێنیش کە ئیشیان نادا بە ئێمە. منە چووم وەکو شەرندێکی دەرجە دوو سێ چاڕ ئەوە بووم کە من کە کەوتین خەڵاتی دنیام وەرگرتبوونیان هێشت کارکەم. وەلێ من مەسەڵەن بە ناوی ئەوی کە خۆب ئەشێر نیشانی بدەم بۆ هێن ئەنجومەنی سینەما جوان، تەنیا تانیم لە سنە سێ شەو سێ ڕۆژ سێ جار نمایشی بم، دەستکەوتێکی زوو زۆر باشی بوو. حەزەکەم داوا بکەم لە خەڵک وەکو ئەو مەسێجەی کە ناو فیلمەکەدایە کە مەسیجەکان ئەگات و نامرێت، ئەم فیلمە نەمرد. سەرڕای یەک کەس وتبووی پێم خۆشە نەمهێشت ئەم فیلمە نیشان بدرێت و ئەم کەسە هەڵبێت وەکو سینەماکارێکی کورد و بە ژیانی خۆی ئیدامە بە. من ئەمەوێ بێژم ئەگەر منی ژنە بم ژیان بەردەوامە، ئەم مردمە هەن، ئەم ملەتە هەست، مەسیجەکانیان هەست، ئیسێچە ئەی بینین چۆن خەڵک دەست بە دەست ئەم فیلمە بە یەکتر ئەگەێنن. ئەمە لە سرتە لەگەڵ با بیرەوەریەکانی ئەسپەڕەشەکە لە ڕاستیدا گزارشتی ئینسانیەتە، گزارشی ڕۆحی پیرۆزی ئینسانە لەگەڵ سروشتا، لەگەڵ ئازاد بوونە، لەگەڵ بەردەوام بوون بۆ پاراستنی خۆ، بۆ پاراستنی ئەوەی کە من کێم، من زمانی دایکیمم، من خۆمم، من هویەتی خۆمم. و بە چوون بە شوێنی خواستەکانی کچێک کە ویستویە زمانی دایکی زمانی کوردی فێر بکات و گیانی دەستداگە، هاوڕیەکانی دەچتێک ئەبینن بە ناوی وەسیەتەکانی کە وتویە بەلەوە من بنێژن، ئام چەند خاڵە ئێوە جێبەجێکەن جام من بنێژن و دەسەکەن بۆەوەی کە ئەو چەند خاڵە جێبەجێ بکەن. و یەکەم خاڵی هێنانی هەسپێکە کە لە منداڵیە و بێکۆ لە دایک بوون، بە هاتنی ئەسپەکە ئێمە ڕوایەت ئەوەی نەناو مێشکی ئەسپەکە و بیرەوەریەکانی حەیوانێک ئاژەڵێک تێتە ناو بیرەوەریی ئینسان، یعنی ئەوێتە پوینت ئاف ڤیوویکی تا ئێستا نازانم کراوە یان نەکراوە، بەڵام من زۆر زۆر جورئەت و ریسکێکی وام کرد کە بڕۆمە ناو مشکی ئاژەڵێک. ئەمە لە دوودانە سینۆپسیا کورتەی چیرۆکە. زۆر باشە مامۆستا، دەستکانت خۆش بێ. ئەو مژاری ڕوانگەی ئاژەڵێکەوە سەرنجڕاکێش و بەتنیاوی لە ناو بەرهەمەکەدا. تەنانەت من کارێکی کورتم بینی، یەلماز ئۆزدە لە وەک بزانم باکووریە، کارێکی کورتە تازە دروستی کرد بەڵبەت، یعنی ڕەنگە پارەکە دروستی کردێ. ئەو دەستپێکی فیلمەکەی وا دەست پێدەکات لە چاوی ئاژەڵێکەوە، کەرێکەوە، گێدرێژێکەوە دەستپێکە. شوێنی باش باشیش چوە بارخە، وەلی پێم جالب بوو، دڵنیام کە یعنی لە سینەمای کوردستاندا هەمیشە وا بووە کارە بڵیندەکان باندۆر و کاریگەریان هاشتە سەر، یا بڵین کاریگەری خۆی بوو لە ناو سینەمای کورددا. بۆ نمونە دوای کارەکانی کاک بەحمەد، کارم مۆنێکە چۆن بوو یا چۆنەوە، بەرحاڵ بەشێکی زۆر لە فیلم سازەکان هەر فێرن لە گوندەشتا فیلم دروستکەن، ئەوەش بۆ خۆی دیاربێکی خراپە. یعنی بەستە بە پێی چیرۆک زیرۆ چیرۆک پێویستێتی، بەڵام زۆر جار دەبین چیرۆک پێویستی نییە، چون لەندسکەیپ هەموو شتێک ئامادە بە هەڵ کەڵکی لێوە دێت. بەڵام بە دڵنیاییەوە چون و کارە ڕەنگە لە باکوریش ئیکران کرابێت و هەلبێتە سەرپەردە، بۆ بزانم لە ئیستانبول هاتە سەرپەردە. بەڵێ کورت، ئەویش فەقەت لە فستیواڵە و چون نەیانهێشتمە منوعە.
ئەزانم چون لەوێ بەرحاڵ زەختێکی زۆر هەیە و لەناو پرسیارەکانیش ماندا وەک بەشێک لە بەربەست و کێشە ئامادەم کرد بژە دەرفەتێکتان لێتان پرسیار بکەم. مامۆستالی و بەشدا حەز دەکەم پرسیارەکان لێ بکەم سەبارەت بە چۆنێتی هاتنی بس او شتي وايست وتان هي نبسرا وكو اويكا اما جتان دابا اوكي براوردي في سينما على الشارع امانه چونك سينما ما بس موبوكا ما بس موبوكا كاري دريش باندور داتا سر كاري او ازانم او هرمانم. او تكست بس او مسألة كترا والله هر يستم اما جاكي تشكالي تير فهمو بشي نسر مسألة ولي او مسألة شتكي كمم ايش اويكا سينما كمان بدوايا چم بلا مكان ولا زماني كأتشيت كلوكيشن دواي أوي كديت دواي أوشتي تردس بيكا سروي لوكيشن و هاتشن باسكي قولة حزناك برومناوي مثلا أوي كا بيكرنوا إنسان لجغرافيا درجت و أتوانيت جغرافيا لنا خويا حلكات أما زوزو جرينجا امریکا تنیا ایم بین بیجین شار گوند مانا و پشتیش لس سینمای کردیا اشاره دانی با اوشتانی که زوزو خالی سرکیو ابتدائین با اوی که اماجه بر ملکو سینما و سیگن یعنی امزایگ بگری سروی اما هیا که تو لشار بی یا لگوند بیت اتوانی بلاتار بیت اتوانی کشلوفسکی بیت لشارا فیلم درست که بس كيشلوفسكي كاتكا ارتناو جورو ارتناو كاركتيركي يك دنيا فرقي هيتك او كاروا اسخر فرهادي مثلا بكا يا براكاين داردين بكا اما او قولايسا كاتواني زمان ومكان لابات راستا من بس موضوع كا زوجان دياردي نخوازراوي سياسي لالا كتوكا لبارتشيك بيمان ألين پیمان الان کردیش، پیمان الان ترکی شاخاوی یا لشونه کتر و باز وی که با گندی دم هم بینیم چون ایم اگر همه قوانی شده اما مهم هم و بستم او خسار ناسیه بو یعنی او خسار ناسیه اما یا اگر ایما بوچونی کی و خنوی کی قول من نبه برانبر با ایدنتیتی هویت لطاکو لکوی کرده خب او کاتا گرینیه تو هشتا کس دینی شرکن لناو یعنی که درستیش کراوه ایسا لباکور من زو پیروزیشی ازانم بلام ایدنتیتی تیانیا همو هینا کاریکاتورا تو اونه ناچی دینا اوتاکا که بینر نتوانی تا آخری عمری جیابی تو لم کارکتر لناو فیلم که هشتا کس شر که برخودان دکن بس جبو اللہ یک کسی نبوید اره نتا نام ما بس تنیا یک فیلم نیا اما بی لچوارچوی شعر بین ناو قولایی چاوی یک مندال چاوی کسی اگر مثلا حلو فیلم که من نمدی و اما بچین ناو قولایی مثلا بو نمونه یل مازگونای او قولایی درست کات نایجم لناو همو فیلم کانیا بتایی بدلم فیلم آخریانا ابی درس بیلینو اما ناو سینمای کردی او قولایی معنی فرفرکم دوست باش من هستم با کرد به تمای زیادتر بردوام بین هر بای خوام آماده کرد و آوه دانیشم کشن یا آقا نه من احترام دانیا بو ایوه چونکه من لخم ماز بای ما هم استان ایوه چاوی امن من حضم که زودتر چین لای پرسیار کن دنا پیم خوش ببونه یا وشانه و متقلی من زیادتر هبه تو چین لپیون نه چونیتی دروست بونی او بیروکانه لی ایوه با هر دو کارکه گر بکره بکرتی لی یک خلق یک خلق کنی و یا پیمان بلند که چونه او بیروکی حالت نشتنه و یا او کانیه که کیه نبو خیر اما افوتی ابو جور لی دیمانه که چار پنج دقیقه او من بکرتی با هر کاملن پرسیار گره اشه حد اقل ده چرکه یا بیستی چرکه ده ازانم والا این فوته چطکان وکو فوتانی که ایسا ایجین سینما ایما دمانه باستی شتیقی طولا مجبور به زیدیقی آره مجبور من یک دانه کارت پستال درست کم لهر کامی سر رای وکا حزم لینیا چطکا بفوته خراویت ولی مسئله سرت لگل با چون من تقریبا
اوني لبيرن بيت نزيك سيونو ورسيون من نسيقى لو سيناريو و بقولي كسي اوست ورسيون يكاكي ايسا بيدم كسي درسيكا كس ناتاني بيجي اما سرطلق الباس اونا فرقي هي خوب ومن هرچي چوم لبرو يكا زخطي كي زور لسرم بو چند سال بو بو او فيلم ازار بدريام بەدەستەنیا بێپارە بە مشکلاتێکی زۆرە و نە دۆست کۆمەکی کردنە دوژمن و بەتانم بێژم کە بەڕاستی یارمەتیدەرم نەبوو ئەوە تەئسیری دانیا بانەوە کە هەرچێ زیاتر من چوومە ناو خۆم مینیمالیزمم تیا زیاتر کردەوە ترسێکیشم هەبوو فیلمی یەکەمم بوو من وام هەڵبژارت زۆر نزیکی کەمەوە لە خەڵک ئەو پیچیدگی و ئەو شتە وا ئەمە بێت لە سینەما بیکەم زۆر جار من خۆم سانسورەکەم لە باری سترەکچەر و لە باری ئەو هەیکەلە وا ئەشێ بیدەم بە فیلمەکانم ئەمە ڕەنگە یەکەم جار بێ ئەمە باسەکەم بەخاطرەوە پەیوەندیم لەگەڵ کۆمەلگاکەی خۆمان نەبڕگێت بۆ ئەمە سرتە لەگەڵ با بنەمایەکی هەیە بنەمای ئەوەیە کە فەوتان بوون و نەبوون ئەمە شتێکە ئینسان لە ئەوەڵۆ تا ئاخر ژیانی ئەگەر هەر پرسیارێکی هەبێ گرنگترینی ئەگەر بێژین یەک دانەی لێ بمێنێتەوە ژێ هەبوون نەبوون مەرگ و زیندگی جا من تا چاوم کردو منال بوم بکو منالی کردیک لە جغرافیایی که مرگ و نیستی مدی شر مدی ایتر رنگ دانوی لناو فیلم داخل زور فیلم هم درست نکردو ولی اوی و بکو فیلم سینمایی هم دو فیلم هر دو کی اینا کردانوی شر کردانوی نمانو یعنی کشتنە تێدا بەڵام بە شێوازێکە شێوازی منە یعنی ڤیژوالە من نەقاش شێعر دۆستم ئەوە من پرسیاری بعدی دوای ئەوە پرسیارێکی هەم هەیە بۆیە پێم خۆشەکە پێم ئەوێ پرسیارەکەم یعنی دوای وەڵامێکی ئەوێ دێنەوە بێتە پرسیاری دواتری بڕۆین بڕۆین هەڵبەست و فەلسەفە تا ئاستێک لەنێو بەرهەمەکانیەوە دادەدەیترێت دیارە حەز بە هەڵبەست و شێعر و ئەو جۆرە شتانە هەن وا دیارە لانی کەمەوەی کە لەنێو کارەکانتان ئادیترێت ئەوەی کە ئەو شێوەیە لە سینەما بەڕای خۆتان چەندە ئەتوانێت لەناو سینەمای کۆمەڵگی ئێمەدا سینەمای کوردستاندا دەتوانێت کاریگەری هەبێت یا دەتوانێت سەرکەوتوو بێت بەڕای ئێوە بڕوانن ئەگەر ئێمە جوانە مەرگ نەبین چە فیزیکی چە غێری فیزیکی وەختێ تۆ بتانی هەر بەرهەم دروستکەی بەرهەم دروستکەی لەگەڵ خۆتا جیل دروستەکەیت جیلێک ئێستا بە مەودایەکی کەم چەند شەو توانیان بیرەوەریەکانی ئەسپەڕاش لە سنا ببینن دڵنیابە دوایی تەئسیری لە بانیانەوە ئەبینیت باسەکە کەسێ دێت کە بووە ئێستش هەیە ئێجێ من ئەو فیلمەدی ئاوام کرد وام لێ هات زیژیانم گۆڕا خەو وەختێکە من نەتوانم بەردەوام بم نەهێڵن فیلم دروستکەم ئەو ڕێچکە و ستایلە لەگەڵ خۆیان ناتوانێت پەروەردەکات جیل دروستکات ڕاستە بەدڵنیاییەوە ئەزانم لانی کەم لە دوو قۆناغا توانی و ما مەسەڵان ئۆرکێسترێ دابنم و کارێ بکەم لە هەردووکیە چاوی دروست کردگە لە هەردووکیە ستایلی داگە پەروەردەی کردگە هەر ئێستا لە ناو دەرهێنەر و فیلمسازەکانە تۆ ئەیبینیت کە لەو سینەما زۆر سادە کە کۆمپلێکسەکەی نەهایەتەن شەڕی دوو کەسەکە دەست بە یەخە بن و کێشێکی کاملاً فیزیکاڵە تەبدیل ئەوێ بە گفتمانێکی زپول دیالکتیک
گفتمانێکی قوڵ کە دوای ئەوە تازە شەڕەکە تواوێت شەڕ دەست پێکات. ولێ لە فیلمەکان ترا کە پێشتر کراوە تۆ وەختی کە شەڕە شەڕ شەڕەکە تەکیایت قوڵتر لە فیلمەکانی من ئەو زیاتر دەرگیر ئەو فیلمانناوێت لەگەڵ فیلمەکەی منە وەکو پیرە پیا و پیرەژنێکی کورد کە حکمەتی تیا هیوادارم ئەڵەتەوە بێت هەوڵەدەم زۆر سەر و قاڵ ناکە زۆر ناتێریتە ترپە ترپی دڵ و هەیەجان و ئەوانە واو بکەیت بەڵام دوای ئەوە کە ڕۆیشت بیری لێکەیتەوە لە پرسیارەکانی خۆپ ئەگەر ئەم من بتوانیە بتوانم ئیسەیشە بتوانم لەگەڵ تەمەنی خۆمە لە هەر بڕحەیکە سامفۆنیەکان خۆم دروستکەم دوو کارەتانم بکەم بەک مەسەیژێک کە هیچی ئەدەم بە دەرەوەی وڵات و ملەتەکەی خۆم ئەناسێنم لەگەڵ یا مخاتەب دروستەکەین چاو دروستەکەین بینەر پەروەردەکەین هەر ئەم سەبکە وا تۆ ئیژیت بە عنوانی ئەوەی کە فەلسفە یا شێر چێژی تێدایە و بنەماکەیە ئەتوانێت لە ناو خەڵکا بێتە نەتەنیا بە عنوانی سینەما بە عنوانی زانست بە عنوانی پەروەردە بێتە ناو پەروەردەکردنی منداڵ تاک و ئەمە ئەرکی سەرشانی هۆنەریشە و سینەماشە کە لەگەڵ خۆیان بتوانێت پەروەردە بکات بەڵام وەختێک کە ئێمە لە کاتی خۆیان نەتوانین بەردەوام ئەم چەرخە فیلم دروستکات و تۆ بیدەی بە خەڵک شێوازێکی تر تێت مۆسیقای عەرەبی لاواز دێت بەجێ مۆسیقایەکی ڕەسەن کە تۆ لە 3400 ساڵ لەوە پێش لە گەروی عوسمان هۆرامی بی بیستی یا لە ئەتاوڵە سەعید مەنسوور بی بیستی یا لە هۆرێ ئەو لە زیز و لە مام خدر و حەیران و لاوکەکان ئەومانە بی بی سی سەبابێتە سەمفۆنیش کە کاکەرسەلان کامکار و شەن کامکار و مەوەسە نزاوەدینی ئاریچەمانیانە مۆدێرنۆ کردکە ئێمەش ئەتوانین ئەمە مۆدێرنیزە بکەینەوە عینەن وەکو مافۆرێکی کۆ نەبینیت و ئەم شێعر و فەلسەفە بڕێتە ناو خەڵک من حەز ناکەم کاتۆ لێ بگرم باز مامۆستا دەستت خۆش بێ بەڕای ئێوە ئەنی پرسیاری دواتر سینەماکارە لاوەکان چی بکەن کە چیرۆکە ناوچەیەکانن ناونەتەوەیکەن یعنی هەروە ناوچەی نەمێنێ بەداخەوەوە یەکێک لەو ینی خسارە گەورەکەی ناو سینەمای کوردستانە چون سەرمایەی هەرە زۆری ئەمە لە ڕاستی سینەماکاران کاڵان کاری کورت دەکەن چون هەر ئەوانە سوێنێت ئەزموونەکەن ئەڵبەت ئەگەر بەو ڕەنگەی سەرکەن بڵێیت سینەمای کورت ئەلێرەیە تۆ ئەزموونەکەی چی بگەی بە سینەمای بڵێیت دەنا شێوەیەکی تریشی هەڵە سینەمای کورت جیاوازە و من تا کۆتایی ژیانم هەر کاری کورت دروست دەکەم ئەڵبەت ئەگەر بەو ڕەنگەوە سەرکەن بڵێیت ئەوان وەک ئەزموونێک سەیرەکەن و بە نیازی ئەوان بگەنە سینەمای درێژ متراژەوە و تاقی بکەنەوە بەڕای ئێوە ئەو سینەماکارە لاوانە چی بکەن کە چیرۆکە ناوچەییەکانی کوردستان بە شێوەیەکی ناونەتەوەی دروستکەن یا شێوەی گێڕانەوەیان بەو شێوەی بێ کە لە دەرەوەش بڕی هەبێت و بڕ بکەن ئاخر پرسیارەکە خۆی هەڵژێر پرسیارە من ئایسە باسیەکەم بەحسەوە ساژێت لە فارسی ئاژێت تۆ زوانەکە فارسیە ولی من فەلسەفەکە فەلسەفەکی کۆنە مانایی و بەلەوەی چۆمانە ئێژێ تۆ بە میوە مینەگەری و ما تەماشاگەرانە بستانیم ئەمە جوابی ئەم پرسیارەست ئەوانەی وا دێن بۆچی دێن فیلم دروستەکەن ئەگەر پرسیارەکە ئەوەسە کە من ئەبێ پەیام بدەم من ئەبێ پەیام بۆ کوێنە بدەم ئەبێ من مەسێجم بۆ ئێرە بێ بۆ دەرەوە بێت ئەڕێتە خانەیەکی تر بەڵام ئینسانێکە مەجبورە وەکێژێ سۆرا ئەبێژێ عاشق یانی دۆچار یانی ئەو بنیامە کە ئیتر لەدەست خۆیان نییە توش بووە من مەسەڵەن توش بووم وەیلا خۆ سینەما
هنری یکمی من هر نبوه خب من بخوم هلم نبجردوه و تنانه تتانم بیشم هنریش بلو بیری لیکم و یا او پنای با من آرگم من پنام با آرگم و ببرین مثلا که شخصی و اوی بلان بای که سود من بیه با کسی تر یکم اوی که تو بدیب که انسانه که بیستو یک کسی مشهور بوگه لسینما یا خلاتی ورگرتوه که زور بون درویان هنوه سینما تو تانی بزانی که طاقتی است و که طاقتی نیه اما دایک بونه تو تانی بزانی ایکی تو بیه برامبر اره دوائی اوه دوائی اوه قولایی خوی گرکا خوی نوی گرکا تو که لدورو برد هیچه نبینی بیجگل فیلم نوید خب فیلم فیلم درست نکرد اشی کامل گبناسی اشی بخوینی تو اشی جیان ببینید اشی جیان بکیت مثلا قطابی که من بو فیلمی که درست کرد بو خلاتی گرتو لدنیایش مشهور بو هینه من بتم پی بتم دی تو چنه تجربه سیغت هیو چنه تجربه او تا یک وکو او یک بزانی قل قلعی ما هن بی چنه تا هیچ چه زوربه ام فیلمانه آرین و خالین لوی که انسانه که بتویت او تیا اشه تو اونه زوبیت نبینید که خریکی چیه که نبینید در هنرید نبینید سینما نبینید ده اما پیوستی به خوی نوه هیا پیوستی به بینین هیا اگر مثلا نیجم حسن زیرک نمونه که گوره بین ما بو چی گوره یا بو من بو ما که به نازه که سفری کردوه بو یک دانه ملودی قد کسی است حاضر نیا اونا کد دانه گوه بگرید لناو انترنتا ام چوه مثلا لگل علی مردانه مقامه تا تو کد چو گده که عرف جزراویه ایته بماند که ام بنیام گوره چنه سنورکانی بزندوه یکم هنرمندی باور بچوار پرچه حسن زیرکا اویتر لشارک خوی اماو توا گرانی اویتری نو توا ایستا او در هنره چون باوری با انترنسینال بیت او باوری با اویه که ایجه من محبادیم او سنیه او ایجه من باکوریم اوه او ایجه کرمانجی او ایجه من خلکی ایجه من پارتیم او ایجه یکیتیه او ایجه من نازان که اشی ام منالا بیری وکو داستانک حضرت سلیمان خنجرکش بیری اول برزی که تو بزنی هی کمیانه اوی و هاواری لی برزو بو او جا اتوانید با ام جواب بگید که او ایجی من نیم بو او بو مکه و منالا نکش گید پرچه پرچه نبید خب اگر تو باورت با ما هیا که مسیجی کت هیا اشی لبرا باورت با او هبی چتی کت هیا بوتن باورت با او آره لو دو پرسیاره که اوی باشه ایسا مسیجت هیا بو کوی بو که من جاره لبنمای ام پرسیاره یکم اکی جواب دریتا و جواب دوم یکی من جواب همو هر کسی جوابی ام یکم یه داوا که اره من بو چی خریکی سینمام اره بو چی مسیج من چیه دوای اوی که زنید مسیجه که تو چیه مخاطبیش رو دیاره بید مخاطبیش خود دیاری نکید دیاره که بید البته بومه که زور بم نروم و جوابی که کلیر بدم به تو روشن به تو برچاو اویش اویه که لوکالیزم نخوین نوه و نبینینی دنیای و نبینینی روانگ کانتر اما یک بشیه بشی تریشی اوی که وطای من خواستی من لوکالا اری بو مثلا نیسو ماندلا وطای لوکال نیا اری بو گاندی لوکال نیا بس اگر تو بید بیجی من بس اما بی اوانه و لشنو مثلا کاری سیو دکن انجمن دانم بو اوانه و کاری سیو دکن و اویش سیوی شنو بیت خب
بريت الدروا هاتشان سلسيوي كي زو زو خوشيشة ها زياتر بقيلات من أسرع ما مستان آره خو من سيو كاركان زياتر ناسم تا قيلاس كاركان بل باغي سيو شي يكجار زورا بلان قيلاس ناو دار ترتا سيو كي بلان باغي سيو يكجار زورا آره خو عباس كي عرصاني مشي اللي تامي قيلاسي دروس كرده بحالا چو لطران دروس كرده حيف نين قلاس كان ليز يعني نرى شو يا فخيرة ريز وحرمة بو همو قلاس كاركان سيو كاركاني شنو دواي او دي باسا تاني اواني والي فيلم دروسا كان تاني يانا بو ناخب جين تاني اما ظاهري او دودانا داري يكا باس ما كرت بير كرنا و قلبونا زور مهمة و بینینی دنیا پیوست نه که انسان ایسا وکو حسن زیرک یا مثلا دوای اویج ناصر رزازی که من نمونه گل خاصه کن لچون و گران و بینین تو ایجی مسیج مسیجه که تو لشارکت در ناچید مسیجه که تو لناو بنمالکت در ناچید ایسا برت ناو شار برت ناو ناو چکت و مشته که انسانی بیت شوینی خوی پیاکات اما لباری استایل و سینمای کردی هم مساج رکی هم استرکچر رکی کونا لبان بشی کی زوری مثلا در هنری کی سرکوتو لب شواز ایشی کردوا خوب بینی نیورالیزمی که نر نیورالیزمی که تو بیجی حتی من اجم دسیکا وقتی چاو ل دزو دو چرخکی اکی اوش تو آمن وتم قولایی لبی هیا جغرافیا رومنیا اصلا ایتالیانیا هر کوینه که لهر کوینه تو اما بدی اکیت تو انی بزمانی کی تر رو بدا یعنی زور آسایت کردو یعنی زور ادابتیشن یعنی کرگا حتی الان ایران مثلا کیانوش ایاری دزو چرخی درستو کرگا کردی کشی تو این لو داد درستی بکاتو بس اوانا بی قول بی تو تیا تیا بجیت کشی که زور انسانی و کمالایتیه تیر ده توانه لناو کرده رو بده لناو فارس ده رو بده لناو او دم بربستی جغرافیا نبید با گوته خودتان بسته اگر گیاش ناسک بیجه من زور نارم با کیو و نگرم چونه توانه گیاش ناسک بید که نزانه لناو کردواریا اما گوره ترین گیاگلی سیرو سمرک ناو زاگروس و امچی اگل خوما نه هستم خوام دی وقتی نگرد چون تو باورکی بایی که بجی گیاش ناسم مره زور باش ما مستاز پاس اشما سر پرسته گیتر به هوای اوی که دزانین گیرو گرفته که زور لبا کوره به تاویر لسر کرده کانی و ایوه هیچ بربست اکتان بود درست به هوای که بیرواری کانی از پیر رشتان لبا درست کرد دلنیاشم که اودم رنگا شهروانی کن به تایبت احمد ترگ یا حوالایی تر رنگ یرمتی که زور اندابن چل میردین چل دیار بکر یا گنو ناوچانه که سر به شهروانی هنم بله ماموست به اراده کراوا و من راستم بیروکم بو و من ریک خری ام سفر بوگم بس اگر تاک تاکی او کسانه نبوین لآمید لمردین یعنی صد لصد بربست من بیروری کت با گرما بله یکم ام فیلمه وکو کلیپیک درست کراوا با کمالای کس لنا سیاره که هیچ چاوره او مبن بجن واو چه کراو چه نکراو با کامیرای که 5D که بشی کشی با موبایل گیراو لم گروپا من براسی کسانی بون که گیانیان دانیا با ان فیلمه با تایبت چند کسی کم لگلابو که شیر کراکانی با کور بون زور کسیش یارمتیان ندا هر شعاری اوش ادن و استیش هن نبا کوری اصلا هنو خباتا و هنو یعنو بظاهر بون بس او دو سه کسا منیان نجات دا اگینه توابو
من زۆزۆ تەنیا مامەوە. من هەم لە سرتە لەگەڵ با تەنیا بووم چەند کەسێک لە ناو پرۆژەکە منیان نەجاتە. لێرە چا بەڕاستی چەند کەسێ منیان نەجاتە. زۆر تەنیا بووم. ئەوە بزانەکە لە کاتی ئیشکردنە خەڵک نازانن. کەسانی لەگەڵتن یا ناتانن یا بەریەدەن. هەن فیزیکی هەن بەس دوای ئەوە کە فیلمەکەمان بینی کۆمەڵی لەو خەباتکارانە هاتن بەڕەدیف دانیشتن بەس هیچ کامیان نەهاتن یارمەتی بن بدەن لەو کاتە ڕەخنەم لێ بگرن یارمەتی خۆیان نییە کە بەرت هەڵگری بین بێژن ئەوە بکە ئەوە مەکە دەی دەستیان کرد بە ڕەخنەکردن تەقریمەتانم بێژم سپاس بۆ خەڵکی سنە و خەڵکی ئاسایی کە هێزێکی عەزیمیاندا بە من من جوابم گرت سپاس بۆ ئەو خوشکە ئەو دایکە کە لە ئەستەمبول کە هێرشیان کردە سەر من ئەم فیلمە نیشاندرا ئەو هات باوشی کرد پێمە فیلمیس کرژان وتی من خوشکم شەهید بووە ئەم فیلمە تراپی منی کرد ئەم فیلمە منی ئارام کرد من ئیسە ئەڕۆم نازانم کیە نەناویزانم دەی من چی مەوێت من تەواو کارخۆمم کردگە بەربەستەکان زۆر زۆر بوون بە کلیپێکەوە ئیهانەکران ئێمە لە شوێنێکی هەیە ئەسپەکە بە فەنەکێکی یەکێک لەو بەم گڕا ئەچێتەوە بۆ گڕی کاتێکە جوانۆ بووگە مناڵ بووگە کە هاتکن گوندەکەیان شۆتانکە ئاگریاندا گوندەکە ئەم مناڵ بووگە خۆ من وتم شوێنێکم ئەوێت کە مەودای زۆر بێت کە وەختێ ئەمە ئەبەن برینە ناو بیرەوەری ئاگردانی گوندەکە وتیان منیان بوتیان ئایرە ئەوە تەقریبەن ناتانم بێژم 20 متر نو ئەسپێ خۆی چەند مترە یعنی ئەگەر تۆ بیبی یەکسەر تواوێت یعنی ئەسان ناگەی بە ئینتەهاکەی ئەوە کەم بوو دەستمان کرد بە ئەوەی کە ئاگرەکە دروست بکەنەوەمانە یەکسەر بینین ئەو دووسێ کەسە کاک مەزلووم کاک ئاپۆ کاک سێدات ئەمانە سێ چوار کەس بوون بەڕاستی نازانم من دەستیان ماچەکەم تەعزیمیان بۆکەم بەڕاستی هاتن وتم چییە هەر وەختی منیانە دی دەست ئاوە سەرم گرگە بان یانە خەفەتە خۆم و وێنە ئەیامەت مامۆستا وێنە بەراق نەکەی جێبەجێکەین مانە و کێ زانێت بۆ تەنیایی و بەدبەختیە کە کێشام وتی ئەم تەقریبەن ئەو دیوارە هێ سێ ماڵ بوو کە وتم فرەکەم بوو دانیکیان دریاکەی کردو وتی ئیزنتان پێ نادەم ئالەم تیکەی بە دریاکەمە وێنە بگرن هات وتی بە من ئاپوات وتی ئەمە جاش هەر نیە وای وت وتم ئۆکی وتم مەراق مەکەن ئیسە خۆمە زانم چە بکەم لێڤل ئەمە ئاموزشیە بۆ وانێ وا گەنجن و یا تازە خەری دەست پێکەن کامرام هێنا خوارۆ لێڤێلەکەی بە وایت ئەو کاتە تۆ جوگرافیا ئاگۆڕیت خۆ و هەر جارۆ میزانسن ئەچووم تیکێک مەگرت بۆ یەک جامپ بۆ یەک کات ئەمە دووبارە تەقریبەن تا هەم بێژم 15 جار بۆ ئەوەی کە من پلانێکی لێ دەربێرم ئەگەر بیبیننم فیلمە لە شوێنە جیاجیەکان ئەمە گیراوە بەس دووبارە بوو کەسەوە کەس نازانێت ئەوە کەس نازانێت لێڤێل و زاویی دوربین دەگۆڕێتەوە جامپ و ئەمان هەر لەوێ من زانیم کەشی بە جاج بگەین بۆ کە لەم ئەم کراسینگە و ئەم زەرب دەرا خۆب چۆن نتوانم ئیسفادە بکەم و لە بەدەنی خودی ئەسپەکە و لە هێنکردن ئەوەی کە خەڵک بێتە ناو کامێراوەمانە جێگەی جامپەکان من هەم دیار بکەم ومانە مەبەستم ئەوەیە کە چەند شوێنێکت بۆ بگێڕمەوە کە بزانی
چنی کشمان هبوا ولی خب وقتی اراده هبه تو عشق نظام دوانا بیک من با عشق درست کراوا ام فیلما و زحمتیش بوم خب خود زانی جماعتک تو فیلما که لسه زمانی کردیا اکتری بناو بانگی سینمای ترکیا که ترکا یا کردنین اوان هم هیناوا بینی تناو کاری کردی زمانی کردی قصب کن اما مساجا مساجا که واسه که نتنیا فوتینر نا اما تین بزوانی کردی داره بینین ازور گرینگه ماها مساجی خودی فیلمه که گرینگ تره خب و ایتر بداخوا مکانیزم و استراتژی که زیرکانه قوی نیا با بردوان بون توزگن اشه لم ناو چهی بونه که من لسنو هاتون فیلمه لباکور دروس کم لاب درید با من نکرا با کسی تر بیکن و بردوامی دوائی او فیلمه کوه تمانی من اروا کارکان اکریت وای او کاری خام اکرگیت و پرسیش ناکن یعنی فیلم درست اکرگی هل دوای او لوانی وانا فیلم که من ابون هندش تیان رد اکردو یعنی اما نابی بی او نابی بی بو فیلم که ترک اکردیان چوارده تموز وانا زور باش پرورده بوند نا فیلم که منا لبی بخوشحالی و تانیان من یه چاله تموز درست کنم آره هنده حالایش هبو که برمن یانگر و تیان اما نابی او نابی لبی کرا خویان جب جیان کرد و بودجه که زور گوره بو یعنی بودجه فیلم که من تانیا دستموز دی فیلم برداری و فیلم بو و امش درست ها کاری که باشش یان کرد و ستایشی درست کردنی چوارده تموز دکم ستایشی او فیلم که تر کنم بینی و اشمعی دمیش که بزن بهنه را که ایتی و یا او کو با کوی گشتی درست کراوا زنی چه جم یعنی کو ورکینگ سر یعنی بجم پیت همو یرمتی انداوا ما مستا یعنی ورده ورده دگیم با کوتایی زور خوشحال بیم که ورای ولگل ایما بوم خیم خوشا وقت دو وطا رای خودتان سبارد با ججماره بلین که امسال وادیاره بشوی آنلاین لشازده تا 25 منگی زاینی اپریل کارکان زورنیو برهمانه که پیم آوی زیادتر لصب برهمه نیشان لده تو گلی امال هر شوی نگه توانی بیه برهم برسیری هم که تو آوه وادیاره دو برهمی ایوش لویده هنو و خوشحال این که دو ول با چپک گولی سینمای کرسان زیاده او بود حزمان کر رای خودتان بیسیم بله با موسیم والا بو اگاداری گشتی استا نجم همو فستیوالکان لپشتی پردو فستیوالکان بون تا ملکی حزبکان و ناوچکان و شارکان و کسکان حتی کس یعنی کسی که لشاری کشتی فستیوالک سپانسرینگ که اویتر شتیت را نکن خب و اما مافیا کس کلی که مستقل بنیام گره که سر بخو یا نگره تا خو یا اوان نارن نوی ایستا شاهد بگین وکو نیوفودالیزمک سقط که چون بنیامک بر همکان خوی لشوین دروس اکات خوی چی فستیوال دروس اکات جی خوی جو که جی خوی چی پی اکنه زانی الا ای خوی ای بری خوی ای دوره تا استه هر بیت او مسئله ایستا اما زیادت لوی قصه زلب که این بیجین خلق هنه مسیج بین به دنیا جاره ناو خومانا مگینه تو خومان راست جاره ایستا اما خومان این خومان تک هنه که لطو پاره که اینو لیک تیک اده اینو او قائل باوه نیه که باکور او جه نا او نیه او دوائی و جوری فستیوال داورکان لم فستیوال باو فستیوال وکو هنه اسپاکن بگوزنو دوباره ابنو منو
ئەوی وا ئەوێ ناو پرۆژی خۆیان بێ کاتە داوەر لەگەڵ خۆیەوە. ئەمە نییە ناوم فستیوە. ئەم فستیواڵە ئەمانە ئەم بنیامگەلەوە مندین بنیامگەرێکی دڵسۆزن بنیامگەرێکن ئەتوانی لە بانیانەوە حەساو بکەی بۆ ئێکە مەسیژێکی نێونەتەوەی بدەن. بنیامگەری دڵسۆز بێ ئەوەی کە ناوچە لە بەرابگرن لە باکوور و باشوور ڕۆژاوا و هەموو شوێنێک چاویان نەکردووە کە ئۆکەی من بیر لە چیەکەم و خەتی من چیەوەمە. ئەمە زۆر باشە. تەنیا لاوازیگەلێک هەیە من کاتێک لەگەڵ فستیواڵەکە یعنی چاوم پێکەوت کە درەنگ بوو کاتێک بوو کە ئیتر نزیک بوو بە وەشاندنی و دەستپێکردنی ئەبووە هێندێکی چارەسەر بکرێت. خۆ بەڵام لە ئاستی خۆیان زۆر زۆر باشترە لە هەرچ فستیواڵە من دیومە خۆپەرستی تێدا زۆر کەمە و دوایەوە نییە ئاسان و مەسلەی کێشەی کە هەیەتی بیرکردنەوە لەوەی کە ئەشێ حتمەن هێن بێت ئۆکەی سەد دانە فیلم بێ حتمەن ئەمە غەڵەتە. ئەمە ئەشێ گرید بدرگێت دیانە کەسەکان خۆیان ئامادەکەن بژن کەی خۆم ئامادەکەم بگەمە و ئاستە لەنا ئەو فستیواڵە هەبم. ئەگەر ئەمە نەبێت بۆچە فستیواڵ ئۆخ شوێنێ دائەنرێت هەموو لەتوانن کارەکانیان لەوێ ئاپلۆدکەن و ببینرێت. سپاس مامۆستا کە ئەوڕۆ لەگەڵمان بوون. ئەگەر وتەیەک داخوازیەک یا قسەیەک سەبارەت بە سینەما کارە کوردەکان ئەوانەیەوە گەنجن تازاگەنە یا سەبارەت بە گەل یا هەر شتێکە لە دڵتانە هەیە ئەگەر هەستان لەیەکە بێڵێن ئەمە خۆشحاڵە بین. ئەگەر نا ئەوەڵان کە بەڕاستی من خۆم ڕاهرۆ و قوتابی یانە خەریکی ڕێگام تەنیا وەکو بەکو هاوڕێ ئەو قساکەم ئێمە زۆر شت لە بەردەستمانان نەبوو یانە نە ئینتەرنێت هەبوو نە شتێکمان هەبوو کە فێربین لێ و یەک دوو شوێنیش کە من هەوڵمدا مەسەن فێر بم تیاوەمانە نەیان هێشت نیان هێشت لە دەستیان فێر بیت. ئێستا بۆ فێربوون منبع زۆرە یانێ تو سەرچاوت زۆرە بۆ فێربوون هەوڵدان کەمەوە بووگا ئێستا تینوێتی ئیزافەکەن تینوێتی ئیزافەکەن بەجێ ئەوەی کە بگەن گەیشتنێک لە کاران نییە لە جیاتی خەڵات. ئەرێ خەڵات بە جیاتی خەڵات وەرگرتن پختکردن مهمە. سوارەی خانی زادە خەڵاتێکی نەگرتووە بەس کێ بە سوارە یامەسن کێ بێ بە سێوا کێ بە سێ علیەسخەری کوردستانی نە فالەوێری دیارە نە لە تیک تاک و نازانم ئینستاگراما بوو گە سێت علیەسخەری کوردستانی حەزەکەم زیاتر قوڵی زیابێ بە بە قەد و باڵا یانە زیاتر ئینسان لە ژێرە و تڕۆشتکا تا لە بانەوە لە بانسەری وە دوایەوە هەر کەسێک توانای هەیە هێزری هەیە تینووە ئاکادمی بۆ ئەوە دانراوە هەر بۆم پرسیارێت تۆ یانێ ئەلی دیارت ئاکادمی وەکو کەپرێ کاروانسەرای کە بۆی کە هەر کەسێک حەزەکات بێت تێدا فێر کات و فێر بێت هەر کەسێ هەر شتێ لە دەست من بەربێ هەم لە خەمەتیە. سپاس مامۆستا زۆر زۆر چێژمان بینی لە وتە باشەکانیەوە. مامۆستا شارەم عەلیدیمان لەگەڵ بڕایەکی تر بە دەرهێنەری دوو کاری سەرەکی بە ناوی سەرتە لەگەڵ باو بیرەوەریەکانی ئەسپی ڕەش ڕۆژ و کاتێکی خۆشمان هەبوو لەگەڵ ێ مامۆستا. هیوادارم کە هەرتم ئەوە بەردەوام بن و لە پێشە ڕۆژدا ئینشاءڵا بەرهەمی نوێتان لێت بینی. ئێمە لێرە بە دوا ماڵەوەیتان لێ دەکەین و دەستخۆشتان لێ دەکەین مامۆستا بە هەبوونتان زۆر زۆر کیف خۆش بوون. هیوای ڕۆژێکی خۆش مامۆستا. قوربان سپاس چاو گلێکتان ماچەکەم پڕ لە هیوا سەرکەفتن هەر بژی خواحافستان بێ مامۆستا. مان دوێنێ سەبەر قوربانە چاوەکەم.